هۆنراوەیەکی کلاسیک بەدەمی ئازاد پێنجوێن. وەنەوشە جاڕی مەزاری پیریم لە سەردانێکدا بکەی نەزەرێ، ڕۆژی بێکەسی و تەنهای ئەلحەدم نەوای دەنگی ناز ئەدا خەبەرێ. جەماڵی جوانیت بۆ جەماڵ ڕەونەق، شای نازەنینی ڕاوهێم نەکەم. هەرچەند زۆربەی کات لە من بێ ئاگای، ڕۆژی چەند جارێ بۆ تۆشی نەکەم. شمشێری برۆ و نیگای چاوەکەت، بزەی پڕمیهر کێشمەکە بۆلات. ناتوانم ئەینا هەر زۆر حەزەکەم، تێر بەویسی دڵ بکەم تەماشات. دەمێکە عەشقت ڕەجاڵی کردووم، نەرم ئەسووتێ کوورەی تەنوورم. زوڵفە خاوەکەی دوولای گەردنت، باوەشێنەکە بڵێ سەیدورم. پەرژین کراوە خەرمانی هیوام، بێبەش لە زەکات مەرحەمەتی تۆم. دەسات و گیانی ئازیزەکانت، لوتفێ بنوێنە بەر لەوەی بڕۆم. زەنجی کاروانی مردن هەموو کات، نزیکە و ژیان پڕمەترسیە. خۆت باشە زانی زەلیلت کردووم، چ سوودێ ئەکەی لەم سەرمەستیە. لەلایە هەوڵی ڕۆژی دواییمە، لەلایە بارکێش نازەکەی یارم. هەتا ئەم چرکە مەیم نەنۆشی، بەڵام مەی عەشقت مەسی کردووم. تەیری بێگوناح باخی ئەوینتم، بێباک ئەنوێنی منیش مردووم. بۆ هیچ جوانێ چۆکمدا نەدا، بۆ تۆ بێهێز و کز و نەدارم. پاشەوەی فەرزی خوا بەجێ دێنم، ئیتر بە وێردی تۆ گرفتارم. وا لە پێشوازی بینایی چاوم، عەشقی خەریبی دوادایە سینەم. زەمینی بەرین لە ناو دیدەمدا، چۆڵە و لە دەورت خەریکی چینەم.